پەیوەستە بە هەموو تاکەکانی ناو کۆمەڵگەوە تاوەکو بتوانین ئێمە ڕۆژانە پلانمان هەبێت. پلانمان هەبێت لە کارکردنی خۆمانا، پلانمان هەبێت بە پێی کاژمێرەکانی کە ڕۆژانە ئێمە کاری تیاکەین. چۆن بتوانین بە شێوەیەک لە شێوەکان ڕۆژەکەمان دابەش کەین بەسەر ئەو کار و چالاکیانەی کە هەمانە و وا بکەین کە کار و پیشەکانمان لەگەڵ ئەو پیشەی کە لەگەڵ خێزانە هەمانە، ئەو ئەرکەی کە هەمانە، ئەوەی کە پێویستە ڕۆژانە ئەنجامی بەین تێکەڵبوونێکی پێوە دیار نەبێت، هەمووی بە شێوەیەکی سیستەم و پلان بڕوا بەڕێوە. زۆر کەس هەیە کە پرسیاری لێکەی یەک ئیشی هەیە بەڵام ئەڵێی ئەوە بۆ دەنگە نییە یاخود ئەوە بۆ هەواڵێکت دیار نییە یان شتێک ئەڵێ وەڵایی کاتم نییە. بە شێوەیە لە شێوەکان کارەکانی وا تێکەڵ کردووە خۆشی نازانێت چیەکا. هەندێک کەسیش بە پێچەوانەوە لەوانەیە کارەکانی خێزانەکەی، کاری پیشەکەی ڕۆژانەی خۆی و چەند کارێکی تێکەڵبوونی کۆمەڵگا و تێکەڵبوونی کۆمەڵی لایەنی تریش، بەڵام توانیویەتی کارەکانی دابەش کات و پلانێکی هەبێ. کەواتە ئێمە چۆن بتوانین ئەم لایەنە ئەرێنی بگرین، دوور بکەینەوە لە لایەنە نەرێنەکەی؟ ئەی نەرێنەکەی هۆکار چیە وامان لێکا؟ ژینگە و کۆمەڵگایە یاخۆ خۆمانین کە ناتوانین پلانمان هەبێ؟ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک ئاراس پێنجوێنی وەکو ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. کاک ئاراس زۆر بەخێر بێی. کاک ئاراس سڵاو لێ بێ زۆر زۆر بەخێر بێی سەرچاوان. سپاستان دەکەم. گرنگی و کارامەیی مرۆڤەکان تا چەند گرنگە کە پلانیان هەبێ بۆ کاتەکان و ئیشەکانی ڕۆژانەی خۆیان؟ وەک هەمیشە بە ناوی خوای بەرز و بێهاوتا. سپاس بۆ ئێوە و بۆ تەواوی ستافەکەوە بۆ ئەو بینەر و بیسەرە بەڕێزانی کە لە هەر شوێنێکن ئێمە ئەبین یا گوێبیستی دەنگمانن. دیارە مرۆڤ گەر بیەوێ ژیانێکی باش بەڕێکا لە ناو ئەم و تەنگ و چەڵەمە و ناڕەحەتی و گیر و گرفتانەی کە هەیە پێویستە بە شێوەیەکی ژیرانە پلان بۆ هەموو ئەو کارانە دابنێ کە ژیانی تیا بەڕێکا. دیارە مرۆڤ دوو جۆر پلانی هەیە، پلانمان هەیە درێژخایەنە و پلانمان هەیە کورتخایەنە. ئێمە لە هەردوو بارەکەیا پێویستمان بەوەیە ئەو کاتەی کە لە بەردەستمان هەیە بیگونجێنین لەگەڵ ئەو پلانەیا، چونکە یەکێک لە خاڵی گرنگی گەیشتن بە ئامانج یا ڕایکردنی کارەکانت دەبێ هاوتەریب بێ پلانەکەت و کاتەکە بەیەکەوە، واتە شتێک بێ کە سەقفی زەمەنیەکەی دیاریکراو بێ. پلان بۆ هەر شتێک کە تۆ دەستی پێ ئەکەی یا هەر کارێک ئەتەوێ ئەنجامی بدەی بە بێ دانانی پلانێکی ئامادەکراوی بەدواداچوونی وای بۆ کرابێ کە سوود لە ئەزموونی ئەو کەسانە وەرگیرابێ کە پێشتر ئەم کارەیان کردووە یان هاوشێوەی ئەم کارەیان کردووە یاخود ئەو پلانەی کە تۆ دایەنێی ئایا بزانی سەقفی زەمەنیەکەی چەنەیە، چەند کاتی پێویستە و لە ڕووی ئابووریەوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە، لە ڕووی ڕۆشنبیری و توانا و تاقە و وزەی تۆوە تا چەند نیەتەوە لەگەڵ تۆیە. بۆیە ئێمە زۆر جار هەندێک کەس هەیە کە پلانێک دانێ وەکو بڵێ هەموو خاڵەکانی بەرچاو ناگرێ، لە دیدە ناگرێ، لە نیوەی ڕێگایە کاتێک ئەیەوێت هەنگاوەکانی دەسپێکی ئەم پلانە جێبەجێ بکات لە نیوە ڕێگایە بە هیلاک ئەچێ. بۆ؟ خوێندنەوەی بۆ کات نەکردوە کە جەنابت تیشکی خستە سەری کات کە زۆر زۆر گرنگە. بۆ نمونە خوێندکارێکی زانکۆ پێویستە لە 4 ساڵە پلانی دانابێ لە 4 ساڵە چی بکە قۆناغی زانکۆ تەواو بکە ئەم چوار قۆناغە تەواو بکە بە 4 ساڵ تەواو بێ. ئەگەر ئەم خوێندکارە چەند گیروگرفتێکی هاتە پێشەوە و نەیتوانی لە 4 ساڵا تەواوی بکە بێگومان ئەمە ئەو پلانەی کە دایناوە نەیگەیاندووە بە ئامانجە سەرەکیەکەی کە لە 4 ساڵا دایناوە. پلان کلیلی چارەسەری زۆربەی گیروگرفتەکانە. ئێمە لە ژیانێکا ژین کە پێی دەڵێن دنیا و وەکو وتویانە دنیا نە شامی شەریفە نە بەهەشتێکیشە بۆ ئێمە خوڵقابێ هەتاکوو بە ئاسانی تیایا بڕۆین و بێن. تووشی ئەنواع گیروگرفت دەبین. چی بکەین لەو کاتانەی کە پلانەکانمان لێ تێکدەچێ؟ چی بکەین لەو کاتانەی کە کات بەرگەمان ناگرێ؟ وەکوو جەنابت فەرمووت یانی پێی ئەڵێیت بۆ دیار نیت، بۆ ڕەنگت نییە، بۆچی کات بەرگەی ناگرێ؟ لە کاتێکا کات بۆ من و بۆ تۆ و بۆ هەموو مرۆڤەکانی سەر زەوی شەو ڕۆژێک هەر 25 کاژ 24 کاژمێرە. یانی چی 24 کاژمێر بەشی ئەو ئەکا بەشی ئێمە ناکا کە تیایدا پلانی داناوە خەوی باش و قوڵ، خواردنی باش، وەرزشی باش، بیرکردنەوەی باش، خوێندنەوەی باش، ڕایکردنی کار و پیشەی ڕۆژانەی بە باشی جێبەجێ بکا بۆ ئەو گونجاوە، بەڵام بۆ ئێمەیەک کە بێ پلان و بێ بەرنامەین لە کاروباری ڕۆژگانەمانا فریای هیچ ناکەوین، بە دایبەتی هەڵپەمانە، کێشەمان هەیە، گرفتارین، جۆرێک شڵەژاوی بە هەموو کارەکانمانەوە دیارە. بۆیە سەرەڕمی هەر هەنگاوێکی ژیان کە تۆ ئەینێی لە بچووکترین تا گەورەترین پێویستی بە پلانە. ئەگەر تۆ ئەتەوێ بەیانی کارێک ئەنجام بێی پلانی کورتخایەنت ئەبێ هەبێ پێش ئەوەی بچیتە ناو پێخەفەکەت و. ئامادە بی بۆ خەو ئیسراحەتێکی باش ئەبێ پلانت هەبێ ڕۆژ بووەوە چی ئەکەی هەڵبەت لە دوای هەر ڕۆژبوونەوەیەک پێش هەر کارێکە هەنگاوێن ئینسان ئەبێ لە نیعمەتێک خۆی بێبەش نەکا نیعمەتی سوپاسگوزاری بە ئاگابوونەوەیە کە ئەمە واکا کۆمەڵێک ئینرژی بە تۆ بگا تۆ ئەبێ سوپاسگوزار بی لە خەوێک کە هاوشێوەی مەرگە تۆ بە ئاگا بوویتەوە دوای سوپاسگوزاری و دەربڕینی هەست و سۆز و خۆشەویستی بۆ خۆت ئینجا دەست ئەنێی دەست ئەکەی بەو هەنگاوانەی کە بەو پلانەی کە شەو بیرت لێ کردۆتەوە کە کورتخایەنە ئەوانەشی کە درێژخایەنن پێویستە بە شێوەی نووسین و proposal بێ بە شێوەیەک بێ کە تۆ بەرنامەت بۆ دانابێ تۆ لە ماوەی ئەو ساڵە ئەبێ بگەی بە چی؟ چیت کردبێ؟ ئایا ئەو گرفتانەی کە یەتە بەردەمت لە کوێی پلانەکانتا هەیە؟ بەداخەوە ئێمە زۆر جار پلانمان نییە کەوا ئەکات جۆرێک لە سەرشێواوی دروست بێت. زۆر باشە کەواتە کاک ئاراس با کەمێک قسە لەسەر ژیانی هەر یەکەمان بکەین بە تایبەت ئەو کەسانەی کە کارێکیان هەیە ڕۆژانە بۆ نمونە هەموو ڕۆژێک سەرقاڵی کارکردنن ڕەنگە لە هەفتەیەکا ڕۆژێک یاخود دوو ڕۆژیان هەبێت بۆ ئەوەی کە ڕۆژی پشوو بێت بۆ ئەوان چۆن بتوانن ئەو کەسانە سوود لە ڕۆژە پشووەکەیان وەرگرن؟ بۆ نموونە ڕۆژیش ڕۆژی پشووش نەکەنە گفتوگۆ و باسێک کە تیایا باسی کارکردن بکەن، باسی ئەو ناخۆشیانە بکەن کە لە کارا بۆ نموونە لەو هەفتەیە بەسەریانا هاتووە. چۆن وا بکەن ئەو ڕۆژە بۆ نموونە مێشک و دڵ و دەروونی خۆیان هێور کەنەوە؟ ئەمە چەندە گرنگە؟ چەندە وا ئەکات کە ئەو کەسە بۆ نموونە بە توانایەکی ترەوە ڕۆژی دواتر بچێتەوە سەر کارەکەی؟ بەداخەوە تەبعەن. توێژینەوەیەک کراوە، زۆربەی هەرە زۆری گەنجەکان تا تەمەنی 40 ساڵی، دەستپێکی دەوامیان لە یەکشەممە تا دووشەممە و سێشەممە زۆر بە ناڕەحەت یەنەوە time و ئینرژیان نییە، توانا و قودرەتیان نییە، هیلاکن ماندوون، بەڵام لە 40 بۆ سەرەوە کاتێک کە دەستپێکی دەوامە، واتە یەکشەممە و دووشەممە و سێشەممە پڕن لە وزە و هێز. ئایا زانی هۆکارەکەی مە چییە؟ هۆکارەکەی ئەوەیە گەنجەکانمان ئەو ڕۆژانەی کە قەرار بێت دایان نابێ بۆ پشوو، پڕیان کردووە لە دەردیسەری بۆ خۆیان، پڕیان کردووە لە هیلاکی و ماندووبوون و ناڕەحەتی، هەموو کێشە و گیروگرفتەکانیان لەو دوو ڕۆژە پشووە کۆکردووەتەوە، بەڵام ئەوانەی کە ئەزموونیان هەیە، کە تێگەیشتوون ژیان ئەم بارودۆخە نییە کە ئێمە بیری لێکەین و ئەم هەموو ناڕەحەتی و زەحمەت و هیلاکی و خەفەتەی ناوێ، چی ئەکەن ئەو دوو ڕۆژە پێنجشەممە و جومعە و شەممە کە لە لای ئێمە ڕەوتێکی وەرگرتووە و پشووە ئەوان ئیسراحەتی تیا ئەکەن بۆیە کاتێک ئەبینی زۆربەی گەنجەکانی ئێمە لە دەوایرەکان لە شوێنەکان کەرتی گشتی کەرتی تایبەتی ئەگەر توێژینەوەکە لێرەش بکرێت ئەمە لە دەرەوە کراوە توێژینەوە لێرەش بکرێت هەمانت بۆ دەرەکەوێت ئەو گەنجانەمان هیلاک و ماندوو ناڕەحەت خۆی ڕەتاندووە لە پشووەکەیە بەڵام ئەوانەی کە ئەزموونیان هەیە و تێگەیشتن کاکە دنیا ئەم خەراباتە نییە تۆ شوێنی کەوتووی وەرە سەیرکە ئەوان یەکشەمە و دووشەمە چی وزەیان هەیە سەرفیەکەن لە دایرەیا لە کارەکەیانا. بۆ قسەکەی جەنابت گرفت ئەوەیە تۆ هەموو کێشە و گیروگرفتەکانت بێیت لە پشۆکانتا لەگەڵ خانەوادەکەت لەگەڵ هاوڕێکانت لەگەڵ کەسوکارت کە تۆ ناوت ناوە ڕۆژانی پشوو کەچی سەیرەکەیت لە هەموو ڕۆژەکان گرفتت زیاترە سەرقاڵیت زیاترە ناڕەحەتیت زیاترە. ئێمە لە ژیانا کە بەردەوامین و خودا هەناسەیەکی پێدا و تا ئەو کاتەی تەمەن هەیە هەموومان تووشی گرفت دەبین، گرفتەکان جیاوازن، هەمە چەشنن، هەمە ڕەنگن، نەخۆشییە، لەدەستدانی کەسی ئازیزە، بینینی دیمەن و تراژیدیای هەمەجۆرە لە ناو وڵات، لە دەرەوەی وڵات. چۆن گرفتاری ڕۆحیمان بۆ دروست نەبێت لەناو ئەم هەموو جەنجاڵی ژیانە؟ چەند خاڵێک هەیە بۆ ئەوەی کە دوور بین لەوەی هەموو کێشەکانمان کۆبکەینەوە و لە ڕۆژە پشووەکانا وەکو بڵێ هەڵی ڕێژینە سەر سفرە و ئینجا خۆشمان و خەڵکیشی پێ ناڕەحەت بکەین. ئینسان ئەبێ پێش هەموو شتێ لەگەڵ خۆی قسە بکا. گرفتێکمان هەیە خاتوو لانە کاکە سەرکۆ هەموومان هەموومان سەرمایەگوزارێکی ڕۆحی جوان لە ناخمانا هەیە بەڵام هەموومان خەریکی شتی دەرەکین خەریکین بەوەی کاکە سەرکۆ چۆن ئەژی چ سەیارەیەکی پێیە خاتوو لانە ئەمڕۆ لە کوێ سەفەری کرد بۆ کردی چۆن کردی بەڵام لە کاتێکا من ئەبێ گرفتاری ژیانی خەڵک نەبم ئاگام لە ژیانی خۆم بێ. ئەمە ئەگەر دوور کەوتیتەوە گەیشتی بەم خاڵە ئەگەی بە نوقتەی لە سەتا پەنجای ئارامی ڕۆح بۆ خۆت. ئینجا دوای ئەوە لە سا پەنجاکەی تری چۆن چارەسەر بکەین. ببورن من کەمێک تەندروستیم تەواو نییە. چۆن گرفتەکان چارەسەر بکەین؟ چەند خاڵێکە. ئەگەر تۆ ئەتەوێ ژیانێکی ئارامت هەبێ بۆ خۆت، تەنانەت لە پشووەکانیشا بە ئاسوودەیی و بە ئاسایی بژیت، ئەوا پێش هەموو شتێک زۆر بیر لە ڕابردوو مەکەرەوە. ڕابردوو ئەوەی تێپەڕی. تەنانەت هەندێک لە توێژەرانی کۆمەڵایەتی و هەندێک لەو پسپۆڕانەی لە بواری دەروونی ئیشەکەن ئەڵێ مرۆڤ ئەبێ بۆ ئێستا بژی. زۆر گرفتاری دەستی داهاتووش نەبێت، چونکە ئەوەی کە تۆ ئێستەیکی داهاتووت بۆ دروست ئەکا. ئەگەر بێت و ئەوەندە بیر لە ڕابردوو بکەیتەوە و تاقە و تواناکانیشت بۆ داهاتوو سەرف بکەی، ئەی لێرە چی ئەکەی؟ کەواتە ئێستات. بەردی بناغەی دواڕۆژێکی ڕوونە بۆ تۆ، ئەوە ئەوەشی ڕۆیشتووە وەکوو ڕابردوو، دەرس و پەند و عیبرەتی لێ وەرگرە، نەک ئەژنۆکانتی لە باوەش بگری، فرمێسکی بۆ بڕێژی، خەمێکی گەورەی بۆ بخۆی، چونکە بە خەم و ناڕەحەتی ڕوخ ڕوخساری مرۆڤ تێگەچێ، ژیانی تێگەچێ، دەروونی تێگەچێ و دواجار بابەتەکەش چارەسەر نابێ. زۆر خاڵی باشە یەک. با باسێکی بەفیڕۆدانی کات بکەین، هەم لە پشووا بێ هەم لە کاتی کارکردنا بێ. زۆر کات زۆرمان هەیە کاتێکی زۆری هەیە بەس بەفیڕۆیە. هەندێکیشمان هەیە ئەڵێ منە کارەکە هیلاکی کردووم یاعی نازانم چی یەکەم ڕۆژانە. ئەمە وای لەوەی کردووە کە ئەو کاتانەی کە بۆی ئەمێنێتەوە نازانێت سوودی لێ ببینێ. چۆن ئێمە هەوڵ بەین ئەو کاتانەی کە هەمانە لە کارکردنا و ئەو کاتانەی کە هەشمانە بۆ پشووی خۆمان یاخۆ بۆ کارێکی تایبەتی خۆمان بە هەلێکی باشی بزانین بۆی کە بتوانین بە ئارامی مامەڵەی لەگەڵا بکەین نەوەکو بەردەوام پەلەمان بێ. یانی زۆر جار خەڵکی وا هەیە کاتی لەبەردەمایە بەڵام لە ماڵەوە چێتە دەرەوە بیری ئەچێ دەرگاکە داخە یانی ئەمەنە مێشکی مەشغوڵە. زۆر جوان. چۆن ئێمە لەم جەنجاڵیە لەم گرژیە لەم ژینگە ئاڵۆزیەی کە بۆ خۆی دروست کردوە بێینە دەرەوە قەدری کاتەکانمان لا بێت. تەبعەن کات وتویانە کات شمشێرە گەر نەیبڕی ئەتبڕێ. تەمان ئەمڕۆ تۆ ئەم چەند خولەکەی کە هەتە لەم بەرنامەیە کە تێپەڕی ناگەڕێتەوە. خۆش بە حاڵی ئەوەی کە یەتە ئێرە و ئێوەی بەڕێزیش زۆرترین سوود ئەگەیەنن چونکە نازانی قەدەرێک هەیە چاوەڕێمانە ئایا یەک ئەبینینەوە ئایا چی ئەگوزەرێ لە دوای ئێمە بۆیە کات گرنگترین شت کە خودا بە مرۆڤی بەخشیبێ تەمەنەکەیەتی ئەگەر تۆ تەمەنت نەبێ ناتوانی چاکەکەی ئینسانیەت بکەی بخوێنی تێبگەی تێفکری چاکە بۆ خۆت و بۆ خەڵکیش وەرنەگری کەواتە کات کە پەیوەستە بە تەمەنەوە، ئەم تەمەنەی تۆ کە دانراوە و ئەم کاتەی تۆ بۆ تۆ دانراوە، گەوهەری ڕۆحی تۆیە، چۆن لەگەڵیا هەڵسوکەوت دەکەی، چۆن لەگەڵیا بەرەنجامی کارێک ئەکەی کە مساوی بێ لەگەڵ ئەم ماندووبوونەی ڕۆحی تۆیە. دێڕێکی جوانم بەرچاو کەوە ئەڵێ، ئەوەندە کاتەکانیان لە سەرەتاوە بە فیڕۆ داوە و بە هیلاکیانا بردووە و نەیتوانیوە بە شێوەیەکی ڕێک باڵانسی بکا، چی چی وەکو بڵێ لە سەرمایەی دارایی هەیە، لە سەرمایەی ڕۆحی هەیە، لە گەنجی هەیە، لە کاتێکی بێ بەرنامەیە بە فیڕۆی داوە، ئەوەی کە ماوەتەوە تەمەنێکی بۆ ماوەتەوە لە دوای چلەکانەوە کە ئینسان ئەچێتە قاڵبی کامڵ بوون و بەرەو پیر بوون ئەچێ، سەیرەکەی ئەوەی پەیات کردووە، چونکە بە هەڕەمەکی بووە، بە پلاندانان نەبووە، بە کاتی دیاریکراو نەبووە، ئەبێ لە خۆتا سەرفی کەیتەوە. کارێکت ئەنجام داوە لە گەنجی، لە پیری پێتەوە دا. پشتەکانت، دەمارەکانت، بڕبڕەکانی پشتت هەمووی کەوتوونەتە ئازار. ئەوەی لە گەنجی پەیات کردووە و بە بێ بەرنامە و بە بێ پلان و بە بێ ڕەچاو. کات و بارودۆخەکەت لە پیرییا هەموویت لێ دەرەهێنێتەوە. بۆیە ئەوەی کە جەناب دەفەرمووی ئەم کاتە کە ئەوەندە گەوهەرە و خوای گەورە بەو عەزەمەتەی خۆی سوێندی پێ خواردووە تۆ ئەتەوێ هەروا بە ئاسانی تێیپەڕێنی؟ تۆ توانی قەدری نەگریت و ئاگات لێی نەبێ ئەمە گرفتی زۆر گەورە دروستەکا. بۆیە دابەشکردنی کات و وا بکەی کە جەنجاڵەکانی ژیان تۆ نەخوا، کوردوتەنی ئەو ئەو تۆ قوت نەدا تۆ ئەو قوت بە، ئەو بەهێزتر بە لەو بارودۆخەی یەتە پێشەوە، ئینجا ئەم کاتە وا لێ ئەکەی کە بەڕاستی بەشی هەموو شتێ بکا، بەسی چوونە دەرەوەی خۆت بکا، بەشی لایەنی تەندروستیەکەت بکا، بەشی پەیاکردنی بژێوی ژیان بکا، بەشی خوێندنەوە بکا، بەشی. هەر شتێک کە تۆ لە پلانەکانتا هەیە وا دایبنێی کە کات وا نەبێت ئەوەندە جەنجاڵی ژیان ڕۆحی بردبی، ئەوەندە خەمی ڕۆژگار و ئالوودەبوون بە کەیس و بە کێشە و مەشاکیلەکانی خەڵکەوە کە هی تۆ نییە، کە تۆ بەرپرسیاری تەنها لە خۆشبەختی خۆت، تۆ چ حەقت بە ژیانی خەڵکەوە هەیە؟ تۆ چ حەقت بەوەی خەڵک چۆن ئەژی، چی لەبەر ئەکا، چۆن ئەخوا؟ تۆ بەرپرسی یەکەمی لە خۆشبەختی ژیانی خۆت. ئەم نمایشکاریەی کە ئەمڕۆ ئەکرێت، چاومان لە ژیانی خەڵکە، چاومان لە خواردنی خەڵکە، لە سارەی خەڵکە. من هەمیشە ئەڵێم، کاتێک لە ناو ئوتۆمبێلەکەیتی لە ئوتۆمبێلەکەت ڕازی نیت، سەری ئوتۆمبێلە گرانبەهاکەی پێش خۆت مەکە یا تەنیشتی خۆت مەکە، سەری پیادەڕەوەکە بکە، بزانە ئەوەی کە ئەڕوا بە پێ ئەڕوا، تۆ لەسەر ئوتۆمبێلێکی. قەت بینیومانە ئەوەی پێیەکی لە دەست دابێ حەزی لەوە بێت سارێکی جوانی پێ بێ؟ نا. تەمەنا ئەکا نەک پێڵاوێکی جوانیشی نەبێ بەس پێیەکی هەبێ پێی بڕوا بە پێ خاوسیش بێ. بۆیە کات هەمیشە کۆمەڵێک ئەزموون ئەدا بە مرۆڤ ئەگەر ژیرانە ڕەفتاری لەگەڵ نەکەی بە جۆرێک گەردەلوولەت هاڕێ کاتێک بە خۆت دێیتەوە بە ئاگا دێی 40 50 ساڵ لە تەمەن ڕۆیشتووە خەرمانەکەت چۆڵە ئابووریەکەت بەتاڵە ژینگە و ژیانت بە تەواوەتی لە دەست چووە، باری کۆمەڵایەتی بە هیچ جۆرێ وەکو ئەو خواست و ویستە نیە کە تۆ ئەتەوێ. ئەو کاتە کات چی کاکە سەرکۆ کات ناگەڕێتەوە. کات کە تێپەڕی بە هیچ جۆرێ قەرەبوو ناکرێتەوە. تەنها شتێکە کە قەرەبوو ناکرێتەوە، هەموو شتێک قەرەبوو ئەکرێتەوە. توانی ئەم ژەمە نان نەخۆی، ژەمی نیوەڕۆ نانێکی باش و کت و تێر بخۆی. بەس چی؟ کاژمێر هەشتی بەیانی ڕۆژی شەشی یانزەی 2022 کە ڕۆی، جارێکی تر نایەتەوە سەر خەرمانی تەمەنی تۆ. گوڵ ئەوەیە، خۆشبەخت ئەوەیە، جوامێر ئەوەیە ئەو کاتەی لەبەردەستیاتی سوودی بۆ خۆی و بۆ خەڵکی هەبێ. زۆر باشە کەواتە کاک ئاراس پێمان بڵێ چ ڕێکارێکی پێویست هەیە کە ئێمە بیگرینە بەر بۆ ئەوەی کە ئەو کارەی کە ئێمە ڕۆژانەی کەین کاریگەری نەرێنی لەسەر ژیانمان دروست نەکات؟ کاریگەری نەرێنی تەبعەن هەموو گیروگرفتەکان کە لە ڕۆحیەتی مرۆڤا بنیات ئەنێ لە چەند خاڵێکی کەما ئەتوانین کورتی بکەینەوە. پێشتر ئیشارەتمان بە خاڵێک دا، دەستنیشانی خاڵێکمان کرد کە ڕابردووە. بۆ مرۆڤێک کە دوور بێ لە نەری. خاڵی دووەم ئەوەیە بڕوات بە خۆت هەبێ، بە تواناکانی خۆت هەبێ و بەو قەدەرەی کە هاتۆتە بەردەمی تۆ. ئێمە لە مرۆڤی نەرێنی دوو شت دروستی ئەکا. کاتێک تووشی شکستێک ئەبێ، تا تووشی کێشەیەک ئەبێ یا ئەو کێشەیە شکستت پێ ئەنێ و ئەدڕوخێنێ، کە ئەمە ئەبیتە مرۆڤێکی نەرێنی وەکو جەنابت باسی کرد، یا ئەبیتە ئەزموونێک بۆ ژیانت و خەرمانێک بۆ بە ئاگابوونت لە ڕەچاوکردنی ژیانی خۆت بۆ کێشەکانی داهاتوو. مادەم تۆ ئەتەوێ مرۆڤێکی نەرێنی نەبی ئەبێ چی بکەی؟ پێبکەنە. ئێمە بەرپرس نین لە ئیسڵاح و چاککردنی تەواوی دونیا. ئێمە ناکرێ دابنیشین ئەم بەرنامە جوانە هەیە باسی تەنمیەی بەشەریەکە، باسی وەرزشەکە، باسی مۆسیقاکە، باسی ئیشی دەستڕەنگینیەکە کە بە بەردەوام ئێوە خەریکی بەخشینەوەی وزەی ڕۆحن. بۆ من دابنیشم لە ماڵەوە بیخەمە سەر کەناڵێک کە بە بەردەوام باسی کوشتن و بڕین و خوێن و جەنگ و ناڕەحەتیەکە. ئایا گوناحی ڕۆحی من چیە لەم جەستەیە کە خوا پێی بەخشیوم بەردەوام من دەرمانێکی دەرخوارد بەم کە لە ناوە بیڕوخێنێ ئەزێتی با ئازاری با لە کاتێکا ئەنواع بەرنامەی تر هەیە کە ئەتوانێ ڕۆحی من ئاسوودە بکا. خاڵێکی تر ئەوەیە کە ئێمە خۆمان بەراورد نەکەین بە هیچ کەسێک. یەکێک لە نەخۆشیە هەرە خراپەکان ئەوەیە تۆ خۆت بەراورد بکەی. بۆچی کاکە سەرکۆ بەم شێوەیە من بەم شێوە نیم؟ کاکە سەرۆ توانا و لیاقەتی بە جۆرێکی ترە من بە جۆرێکی تر. بۆیە ئەو بەشەی کە خوا پێیاوی ڕازی بە و هەوڵی زیاتری لەسەر بە. هەموو جۆرە بەراوردکردنێک هەر بە نەرێنی ئەشکێتەوە بەسەر ژیانتا کاک ئاراس. نا ئێمە بەراوردکردنە نەرێنیەکان باس ئەکەین ئەگینا بەراوردکردنی تر هەیە کابرا مەعریفەی لە پێشەوەیە کابرا ئەزموونی هەیە عاریفە زانایە دانایە بۆ چاوی لێ نەکەم بۆ سەیری ئەزموونەکەی نەکەم ئێمە کە من قسەکەم لەسەر نەرێنی بوون بوون چونکە جەنابت پرسیارەکەت لەسەر نەرێنی بوون کرد خاڵێکی تر کە مرۆڤ ئەبێ زۆر زۆر هۆشیار بێ گوێ مەدە بە قسەی خەڵک یانی ئاوڕدانەوە بۆ قسەی خەڵکی بە شێوەیەکی ڕەها وات لێکا لە کاروانی جوامێری ژیان دوا بکەوی. لێگەڕێ با بە کامی دڵ باسی تۆ بکەن. دڵنیابە گەر ڕاستە ڕێی تۆ سەرکەوتن و گەیشتن بە لوتکە نەبێ، ئەو بیری تۆی نیە باسی بکا. لێگەڕێ با ناخی بخوا سەرکەوتنەکانی تۆ، با گرفتەکانی ئەوەندە زۆر بێ بە سەرکەوتنەکانی تۆ کە گیانی دەربچێ. چونکە مرۆڤێکمان هەیە لە چواردەورمان نەخۆشن، بیرکۆڵن، هیلاکن بە دەست ئەوەی کە بەردەوام چاویان لەو سەرکەوتنانەیە کە تۆی کەی. لێگەڕێ با بە دڵی خۆی باست بکا. تۆ ئەگەر بێت و بە هەمان ڕەفتاری ئەو، بە هەمان شیکاری ئەو کە ئەو بۆ تۆ ئەکا و تۆش خەریک بیت فڵان کەس باس مەکە، باسی ژیان مەکە، باسی ناڕەحەتی مەکە، ئەوە تۆش هەمان نەخۆشی گرفتاری دەروونی تووشی تۆ بووە. بۆیە یەکێک لەو خاڵانەی کە زۆر مرۆڤ بەهێز ئەکا لێگەڕێ تۆ تا بەهێز نەبی خەڵک باست ناکەن بە شەرتێک لەسەر ڕاستەڕێی یا شاڕێی سەرکەوتن و گەیشتن بە ئامانجی خۆت بی. ئێمە هەموو تاکەکان شتێک هەیە دایمە لە گەورەکان، لە مامۆستا ئاینیە بەڕێزەکان، لەو کەسانەی کە وتارەیەن، لەو کەسانەی کە هەمیشە بەخشندەن، هەمیشە وتەیەک ئەڵێن ئەڵێ تۆ باش بە هیچی تێناچێت. ئەم باشیەی تۆ سبەینێ بەرتەکەوێتەوە بیە بە دەم ئاوەوە سبەینێ ئیا تۆ بە خۆتە یەعنی ئێمە چەند گرنگە لە کۆی ئەم گێژاوەی لە ژیانایە ئەم بەرز و نزمیەی ئەم ڕێگا سەختان و بەرز و نزمیانەی کە یەتە بەردەممان ئێمە دایمە دەروونی خۆمان لەسەر خۆ بێت و باش بین بۆی کە بتوانین ئەو پلانەی کە لە سەرەتاوە باسمان کرد هەمان بێت ئیتر ئەو کەسانەی کە یەن بەرەو ڕوومان ئەبنەوە هیچ کەسیشیان ناتوانێ دیواری ئاخیر تێپەڕ بکات هەرچەنێ بیشکێنێ دیواری ئاخیر تێپەڕ ناکا ئیترەمە لە مەسایلی خێزانیا بێ چەندین لەم لاو چەندین لەو لاو تێکەڵ بوونێ بۆ تۆ دروستەکەن دوو قسەی ئەو لاو دوو تەلەفونی ئەو لاو دوو کەسی کەیەن ئیتر حەزیان بە مەوزوعەکەیە چکە ئیشیان نییە چکە کاتیان نییە ها با بچینەوە سەر ئەو بابەتە. کاتەکەیان بە تۆ پڕەکەنەوە. ئێمە چۆن بتوانین ئەم باشیەی خۆمان بەردەوامی پێ بەین بۆی کە هیچ کەسێک نەتوانێ بێ لە بەردەممانا بۆستێ چونکە ئێمە شتی باشی پێ شتی خراپی پێ نایەین ئیتر لەو نەرێنیەش دوورەکەینەوە کە لانە باسی کرد. بەڵێ پەندە کوردیەکانمان هەمووی حیکمەت و شتی جوانی تیایە. مشتێک نمونەی خرمانێکە. بەڵێ. ئێمە بۆ وا فێر کراوین؟ لە ماڵەوە هەمیشە پێیان ئەوتین کوڕم باش بە، بخوێنە، بەهێز بە، بە توانا بە، چاکە بکە، لەگەڵ خەڵک و خۆتا دەوروبەران باش بە. مادەم مشتێک نمونەی خرمانێکە، ئەم پەروەردە ڕۆحیەی تۆ کە لە خانەوادەکەتەوە کراوە و دوایەوە خۆت سەرمایەگوزاریت لەسەر کردوە و ئەتەوێ باش بی، من هەمیشە ئەڵێم دوو پەرداخێنین لەویا دایەنێین، ئەم دوو پەرداخە یەکێکیان شیری تیابێ یەکێکیان ئاو، بیڕێژین. ئەکرێ پەرداخە شیرەکە بە ئاو ببینین و ئاوەکە بە شیر؟ نەخێر. تۆ چی تیایە؟ چ مەعریفەیەکت تیا خوڵقێنراوە ئەوەت لێ ئەڕژێ. بۆیە ئەوەی کە جەنابت ئەڵێی خەڵکانێکی زۆر هیچ کاتیان بەلاوە گرنگ نییە لەسەر ژیان و گوزەران و خواردن و ڕۆشتن و سەیارە و ماڵ و خانوو و مووچەکەی تۆ قسە ئەکەن، ئەمە جۆرێکە لە نەخۆشی دەروونی، جۆرێکە لە جۆرێکە لە حەسادەت کە لە نێو مرۆڤا هەیە و بە درێژایی مێژوو هەبووە و ئەشبێت، بەڵام گرنگ ئەوەیە وەکو جەنابت فەرمووت ئێمە ڕاستگۆ بین لەگەڵ ئەو پەیامە ڕۆحیەی کە خۆمان هەڵمانگرتووە، لەگەڵ ئەو سەرمایەگوزاریەی کە کراوە لە بنەماڵەوە، لە خێزانەوە، لە قوتابخانەوە، لە زانکۆ، ئینجا خۆشمان کە زیادمان کردووە، باش بین لەو کاتانەی کە خەڵک لەگەڵمان خراپە. هیچ کاتێ ئازایەتی نیە کاک سەرکۆ تۆ لەگەڵ مرۆڤێکا باش بی کە زۆر باشە. ئازایەتی، بەهێزی، ڕۆشنبیری، فکر فراوانی تۆ لەو کاتایە لەگەڵ کەسێکا باش بی کە زۆر خراپە. ڕاستە. چونکە هەمیشە وەکو وتویانە من کە لەسەر چۆپی بم تۆم ناوێ ئەو کاتەی کەوتمە گاوانی وەرە دەستم بگرە. من کاتێک خۆم گڵۆڵەی لێژیم کەوتۆتە خوارەوە و بەرەو خوارەوە ڕا وەرە دەستم بگرە تۆش ئەوەندەی تر پاڵی پێوە مەنێ و گلۆر ببمەوە کەس نەزانێ تەنانەت خۆشم خۆشمم پێ نەدۆزرێتەوە بۆیە باشبوونی مرۆڤەکان ئەو کاتە ڕاستگۆیانەیە کە مرۆڤێک هاوڕێیەک دۆستێک برایەک هاوپیشەیەک زۆر خراپە تۆ زۆر باش بی لەگەڵیا تا تێی بگەینی ئەسڵی مرۆڤبوونەوەیە کە من ئەیکەم نەک تۆ من ئەگەر هەمان قاڵبم کرد زۆرێک لە دانیشتنانەی کە من دانیشم یا ئەچمە ئەو کۆڕانە یا سیمینارێک بێ هەندێک ڕەئی جیاواز یەتە بەر گوێم کە ئەڵێن نا بەرامبەرت چۆن بوو تۆش وابە نا ئێمە ئەنواع چیرۆک هەیە بۆ نمونە لە سەردەمی ئیسلامە ئەبو سوفیان چی نەکرد بە مسلمانان بەڵام پێغەمبەری خوا لە فەتحی مەکە لێی خۆش بوو تەواو مرۆڤ ئەبێ ئەوەندە دڵ و دەروونی پاک بێت کە کەسێکیش تاوانی بەرامبەر کرد کە وتت لێت خۆش بووم بورای هیچ لە دڵی خۆیان نەهێڵێ ئەگەر هێشتەوە لە دڵتا و کینە لە دڵ بووی ئەوە لێی خۆش نەبووی تەنها خۆشت و ئەویشە خەڵەتاندووە و تووشی گرفتاری دەروونی ئەبیت بەدەستیەوە. زۆر باشە کاک ئاراس بێگومان هەریەک لە ئێمە لە شوێنی کارەکەمانا ڕووبەڕووی کێشە، ڕووبەڕووی گرفت، ڕووبەڕووی ناخۆشیە بینەوە لەگەڵ ئەوەی کە کۆمەڵێک یادگاری خۆشیش تۆمارەکەین. بەڵام چەندە گرنگە ئەو بابەتانەی کە وامان لێکات دڵ و دەروونمان نائارامەکاتەوە هەر لەگەڵ هاتنە دەرەوەمان لە شوێنی کارەکە کە دەرگاکەمان داخست بە هەمان شێواز ئەو گیروگرفتانەش لەویا بەجێ بێڵین بۆ نمونە لەگەڵ خۆمانا نەیبەینەوە بۆ ماڵەوە چونکە ڕەنگە زۆر کەس هەبێت تەنانەت بەهۆی کێشەی کارەکەیەوە کێشەی خێزانیشی لێکەوتبێتەوە هێندە باسی کردبێت بۆ نمونە گرفتی بۆ خێزانەکەشی دروست کردبێ ئەم بابەتە چەندە گرنگە؟ خاتوو لان ئەم بابەتە دوو لایەنەیە هەردوو بابەتەکە ئەگەر تۆ گرفتێکی خێزانی و ناڕەحەتیەکی خانەوادەییت هەیە تاوانێکی گەورەی بیگۆزیتەوە بۆ شوێنی کارەکەت و خەڵکانێکی پێوە عەزێت بێی کە ڕەنگە هیچیان لەدەست نەیەت. ئەکرێ مرۆڤ لە شوێنە کارەکا چەند کەسێکی دڵسۆزی هەبێ دەردە دڵ کا بەڵام ناکرێ ئیعلانی کا وە پێچەوانەکەشی هەر ڕاستە من ئەمڕۆ لەگەڵ هاوکارەکەم توشی دەنگە دەنگ بووم توشی ناڕەحەتیە بووم لە شتێکا کۆک نەبووین لەسەر بەرنامەیەک لەسەر نووسینێک لەسەر جوابانەوەی کارمەندێک یاخود هاوڵاتیەک کە سەردانی بەڕێوبەرایەتیەکەم ئەکا ناکرێ من ئەمە لە دڵ و دەروونما بیهێڵمەوە بیبەمەوە بۆ ماڵەوە من وەرزشی شاخڕەوی ئەنجام ئەدەم. کە لە کۆتایی گەشتەکانا تەواو ئەبین ئەگەینەوە لای ئوتۆمبێلەکانمان ئەڵێم ئەمڕۆ ڕۆژێکی خۆش و ناوازەمان بەڕێ کرد بەڵام ڕەنگە هەندێک شت بە دڵی ئێمە نەبووبێ بەرنامەیەک لوتکەیەک نان خواردن کاتەکەی کەم بووبێ چوزانم لە شوێنێک نەوەستابین وێنەی جوانتر بچرکێنین و یادگاری جوانتر هەڵبگرین بەڵام تکایە هەر لێرە لە شاخ بەڕەڵای بکەن. مەیهێنەوە، مەیکەرە ناو دڵتەوە، مەیهێنەرەوە بۆ ناو خێزانەکەت، لە ناو خێزانەکەت و دوایی لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوی مەکەرەوە، مەیکە بە عوقدەیەک بۆ خۆت. بۆیە شوێنی کار، ئەوەی کە لە شوێنی کار ڕوئەدا، دەبێ لە شوێنی کار. چارەسەری بۆ بکرێت نەک لە نێو خانەوادەکانتا تۆ بێ باسی کەی ئەمڕۆ تووشی ئەم گرفتە بوو مناڵەکەت چ ئاگای لە دنیا هەیە بەو پەڕی هێز و وزە و توانای خۆیەوەیە بەرەو ڕووی تۆ بەڵام تۆ چونکە لە دایرە یا لە شوێنی کارەکەت تووشی گرفتێک بووی یان ئەو ڕۆژە زەختێکی نەفسی زۆرت لەسەر بووە کارت زۆر کردووە ناتوانی ڕوو بەی بەو بۆیە نەگواستنەوە بە هەردوو بارەکەیە چ بۆ ئەوەی هی خانەوادە بەری بۆ ناو شوێنی کارەکەت چ هی شوێنی کارەکەت بەری بۆ ناو خانەوادەکەت کارێکی زۆر زۆر ژیرانەیە و هەرچی گرفتاری دنیاش هەیە بە تێپەڕبوونی کات جارێکی تر ساڕێژ ئەبێ تێپەڕێ و ئەتوانین بە گفتوگۆ چارەسەری بکەین بەڵام ئێمە بەداخەوە خەریکە جیلێکی زۆر خراپ پەروەردە ئەبێ هەندێ جار هەموو شتەکان خەریکە بە زەخت و بەهێز و بە توڕەبوون کە ئەم توڕەبوونەش وا ئەکا زۆر جار کارەساتی لێ بکەوێتەوە. مرۆڤ لە کاتی توڕەبووندا لە دە سانی یەکەمیا خۆی بگرێت ئەتوانێ بە دە ساڵ لە زیندان دوورکەوێتەوە. هەندێک جاریش پێچەوانەکەی ڕاستە. دە سانی یەکەم خۆت نەگری، دە چرکەی یەکەم خۆت نەگری ئەکرێ دە ساڵ تۆ لە زیندانا بیت پێوەی بتلێیتەوە تووشی بەڵایەک بی. مادام ئێمە دوو شوێن، دوو ژینگەمان هەیە بۆ ژیان، ژینگەیەک شوێنی کارەکەمان و ژینگەیەک ناو خێزان و خانەوادە و کەسوکارە. نابێ بە هیچ جۆرێ کێشەکان تێکەڵ بکرێ و ببرێتەوە، ئەکرێ بڵێین ئەو کێشانەی کە لە ماڵەوە کە کە لە شوێنی کارەکە هەمانە ئەو دەقەی درگای ماڵەکە دەکەیتەوە ئەچیتە ژوورەوە لەگەڵ خۆتا لە تەنیشتەوە بەجێ بێڵە دوایی کە هاتیتە دەرەوە دووبارە ئیش بکەرەوە لەسەری ئەگەر ئەتوێ چارەسەری بکەی ئەگەر شتێک هەیە بتەوێ بەدواداچوونی بۆ بکەی. خۆی وتەیەکی جوان لەسەر ئەو گفتوگۆی تۆ لانە زۆر زۆر هەیە کە ئەویشە شکسپیر کە یەکێ لە بابەتە گرنگەکانی ئەڵێ هەم ژیان هونەرە هەم هونەری ژیانە یعنی ئێمە چۆن مامەڵە لەگەڵ خۆمانە ئەکەین ڕاستە کاتەکانمان لە ماڵەوەین خەوتوین هەستاین بۆ ئیش دەچینەوە ماڵەوە دوایینە دەرەوە بۆ لای کەسە نزیکەکانمان بەڵام ئەوەی کە گرنگە تۆ چۆن هونەرێک لەگەڵ ئەم ژیانەیا بەکارێنی چۆن من ناخۆشیەکانی ماڵەوەم ڕاستەخۆ نەیەنم لەگەڵ تۆیا بیڕێژم هونەرێ بەکارێنم زۆر کەسێ ئەڵێ ئەو کاتەی کە لە ماڵەوە لەگەڵ هاوسەرەکەم یاخود لەگەڵ براکەما دەنگە دەنگ مەبێ ئەو کاتە زۆرتر پێکەنم کێمە دەرەوە هەستەکەم خۆم زاڵ بەسەر خۆما بم بۆی کە بتوانم هەم خۆم سوود لە دەروونی خۆم ببینم ئارامی کەمەوە هەم وزەش بەرامبەرەکەم بەخشم هەندێک کەسیش هەیە پێچەوانەوەیە خۆی پێ ناگیرێ. محەمەد عەریفیە پێم وایە یەک وشەی زۆر یەک دێڕی زۆر جوانی ئەڵێ لە کێشەکانت ڕابکە. هەندێک کێشەیە بێ لێی ڕابکەی، هەندێک کێشەیە بێ پشتگوێی بخەی ئیهمالی کەی، چونکە گرفتت زیاتر بۆ دروست ئەکا، وەکو بڵێ وەک هەڵانەوەی سەری مەنهۆڵێکە کە نازانی چی تیایە لەم لەم ژێرەیە، ئەو کاتە گرفتارە بی بەدەستیەوە بۆ داپۆشینی بۆنەکەی بۆ ئەو شتانەی کە لە ناویایەتی، بۆیە ڕاکردن لە کێشەکان هەندێک جار ئازایەتیە، بەڵام ئەگەر بمانەوێ کاکە سەرکۆ کێشە چارەسەر بکەین، گرفتەکانمان چارەسەر بکەین، کلیلی هەرچی کێشەی دنیا هەیە لە وشەی بۆیە دەستمان ئەکەوێ. ئێمە کێشە کە ئەمانەوێ چارەسەری بکەین، ئەگەر بمانەوێ بە شێوەیەکی هاکەزایی چارەسەری بکەین، ئەوە هەڵەیاتەوە دووبارە گرفتەکان دەست پێکاتەوە. بەڵام ئەگەر کلیلی بۆی بۆ بەکار بێنی، ئەتگەیەنێتە سەر ڕەچەڵەکی کێشەکە، ئەتگەیەنێتە سەر کرۆکی کێشەکە. بۆ؟ من ئەمڕۆ زۆر زۆر خەمم خوارد. بۆ خەمم خوارد؟ لەبەرئەوەی فڵان شت بە دڵی من نەبوو. بۆ بە دڵی تۆ نەبوو؟ جارێکی تر بۆ بەکارێنی تا ئەگەیتە ئەو نوقتەی ئایا بەڕاست من شایەنی ئەوە بووم ئەم ڕۆح و جەستەم ئەمڕۆ ماندوو کردووە پێوەی یان نەخێر ئیتر مادەم گەیشتم بە بۆی حەقیقی پێویست ناکا من ئەوەنە گرفتاری بە خۆم و بە خەڵکیش بم. لێرە بۆمان دەرەکەوێت کە کێشەکان بە تێپەڕبوونی کات، هەڵقەیەکی تەواو لێک نەپچڕاون ئەتوانین چارەسەری بکەین و هەندێک کێشە هەیە پێویستە پشتگوێی بخەین و زۆر بیرمان ئاڵۆز نەکا و ناڕەحەتمان نەکا و هەندێک بابەتی تریش هەیە کە ئەکرێ بە گفتوگۆ بە هەماهەنگی لەگەڵ دۆستان و عەزیزانتا تۆ ئەم کێشانە چارەسەر بکەی دواجار وەکو تویانە عەقڵێک دوو عەقڵ لە عەقڵێک وریاتر و باشترێکە. بەو کەسانەی کە تۆ بڕوات پێیانە. بەداخەوە ئێمە هەندێ جار وامان لێ هاتووە کە گرفتەکانمان لای یەکتر باس دەکەین دوایی بە یەکی ئەفرۆشینەوە، ئەدەین لە شوێنی ئەو گرفت و ناڕەحەتی و کۆدانەی کە یاومانەتە دەست یەکتر، کە لە کاتێکا لە هاوڕێیەتیی ڕاستگۆ، لە مرۆڤبوونی ڕاستگۆ، لە خەڵکی خاوەن مەوقیف و بە توانادا ناکرێ ئەم خاڵە بەکار بێنرێ. من و تۆ ئەمڕۆ کە هاوڕێین ئەبێ بۆ هەمیشە هاوڕێ بین. تەواوی ئەم گفتوگۆیانەمان لە پێناوی ئەوەیە کە چۆن ئێمە بە دوای خاڵە ونەکانا بگەڕێین کە بۆ من لە سەرەتاشا وتم بۆ کاتمان نییە؟ بۆ بەردەوام مەشغوڵین؟ بۆ بەردەوام ناتوانین تەلەفونێ بکەین؟ یاخود بۆ بەردەوام هەمیشە لە سترێس و قەلەقیین؟ کە ئەمەش وامان لێکا هەموو کۆی ئەم گفتوگۆیانە گرفتە سەرەکیەکانن. کەواتە گەر من مرۆڤێکی ئاسایی بم چۆن ئەتوانم لەگەڵ خۆما پلانێک بۆ خۆم دانێم؟ ئەگەر نەمتوانی ئەو پلانە بە چەند ماوەیەک چەند. چەند قۆناغێکم تاقی کردەوە هەر نەمتوانی. چەند گرنگە پەنا بەرم بۆ کەسی دووەم بۆی کە بتوانم سوود لە ئەزموونی وەرگرم ئەگەر پرسیشم پێ نەگرت. ئەگەر سوودم لە ئەزموونی وەرنەگرت چەند گرنگە پرسی پێ بکەم و پرسەکەش وا بێت وا نەبێت کە من هەست بە کەمی خۆم بکەم، وا بێت کە من لە ڕۆحیەتێکی خۆشەویستیەوە ئەم پرسە بە تۆ بکەم بۆی ئەویش لە ڕۆحیەتێکەوە ئەزموونەکەی خۆی پێ ببەخشێ کە تۆش بتوانی پلانێکت بۆ کات هەبێ. ئێمە پێش ئەوەی کە بگەینە خاڵی دوو، قۆناغی دوو، هەنگاوی دوو کە جەنابت دەفەرمووی پرس بێ یا وەرگرتنی ئەزموون بێ، چەند دانیشتوویت لەگەڵ خۆت؟ چەند بە تەنیا؟ ئەمە پێش هەموو شتێ لە هەر کێشە و گیروگرفتێکا خاتوو لانە تووشی گرفتێک ئەبێ تۆ یا من پێش هەموو شتێ ئەبێ لەگەڵ خۆتا دراسە بکەی پێش هەموو شتێ لەگەڵ ڕۆحی خۆتا خۆت بدوێنە لە شوێنێکی تەنها و چۆڵا کات بە بە خۆت ئەسڵەن ڕەنگە گرفتەکە پێویست نەکات بە دانیشتنێک عاریفانی ئێمە کاتی خۆی خەڵوەتیان کردووە، بۆچی خەڵوەتیان کردووە؟ بۆ گفتوگۆ بووە، بۆ قسەکردن بووە لەگەڵ ناخی ناخی خۆی. هەندێک جار هەیە نەخۆش هەیە ئەڵێ من لەگەڵ نەخۆشیەکەما قسە ئەکەم، ئەیهێنمە گفتوگۆ. مادەم ئەو بتوانێت لەگەڵ ناخی خۆی و ڕۆحی خۆی قسە بکات، تۆ بۆ گرفتێکی تر کە دەروونییە یا گرفتێک کە پەیوەندی بە خەڵکەوە هەیە یا گرفتێک کە تۆ وا لێ ئەکات بە هیچ شێوەیەک سەر نەپرژێتە سەر خۆت، دەیکات بە بە خۆت پێش هەموو شتێک ئەم کاتە وا لێ ئەکەین کە ئێمە بۆ ئەوەی بگەین بە نوقتەیەک لەگەڵ خۆمانا قسە ئەکەین ئەگەر بە خۆمان چارەسەر نەکرا ئەگەر خۆمان ئەو توانا و قودرەت و هێزەمان نەبوو ئینجا ئەگەڕێین بە شوێن کێ؟ لە چواردەوری هەموومانا خەڵکانێک هەیە کە دڵسۆزن کە گوێیەکیان نا سەت گوێیان هەیە بە چا بە گوێی سەر و بە گوێی دڵیش بۆ ئێمە تا ئێمە گەنگەشەی بابەتیان لەگەڵا بکەین تا ئێمە دەردەدڵیان لەگەڵا کەین مومکین نییە ئێمە لەم بیئە کۆمەڵایەتیە خەڵکی وا باشمان نەبێ ئەگەر وابوو خەڵکێک ئەدوێنین ئەڵێ من بڕوام بە هیچ کەس نیە ئەزیزم تۆ بڕوات بە خۆت نیە ناکرێ مرۆڤ کە بوونەوەرێکی کۆمەڵایەتیە خەڵکانێکی ئەوەندە دڵسۆز لە دەوری نەبن کە گرێ کوێرەکانی دڵی لا بکاتەوە بۆیە لەو حاڵەتەیا لەو قۆناغەیا تۆ بڕوا بە خۆبوونت نیە نەک بڕوا بە چواردەور بۆیە دوای ئەوەی تۆ لەگەڵ خۆو دانیشتی گەنگەشەی بابەتەکەت کرد پێ چارەسەر کرا خێر عەلا خێر وەکو وتویانە ئەگەر نەکرا قۆناغی دوایەوە ئەچیتە لای هاوڕێکەت لای دڵسۆزەکەت لای کەسوکاری زۆر باش من ئەم گرفتەم هەیە چی بکەین ئەگەر پرسە وە ئەگەر نا تۆ پێشتر ئەم ئەزموونەت کردووە بەم قۆناغە تێپەڕیوی چیت کرد بە منیشی بڵێ بۆیە هیچ گرفتێک کاکە سەرکۆ خاتوو لانە هیچ گرفتێک لە سەروو ئەو بەشە نییە کە خودا بە تۆی داوە واتە خودا بارێک نادا بەسەر تۆدا کە ئەم شانانە هەڵینەگرن. مومکین نییە. ئەگەر وابوایە ئێمە دوای لەدەستدانی عەزیزانمان شێتە بووین. دوای خەسارەتێکی گەورە کەوتین و بووین بە دێوانە. نا. کەواتە خوا بوونەوەری وا دروست، مرۆڤی وا دروست کردووە، جیای کردۆتەوە لە بوونەوەرەکانی تر کە توانا و قودرەت و تاقەتێکی عەجیب و غەریبی هەیە و خۆشی ئەو هێز و توانایی داوە و ئەشمان ناسێت. زۆر باشە دەستت خۆش بێ کاک ئاراس سوپاس بۆ تەواوی زانیارەکانت ئومێد دەکەین بینەرانی خۆشەویست سوودێکی زۆر باشیان لە وتەکانی بەڕێز وەرگرتبێت دووبارە دەست خۆش ماندوو نەبیت.